سلام عليكم باشن بابم دەمەوێت بەرنامەکتان پێ برێم ئەو دەنجی گۆرانی بێژەکانی بۆ منە حەسەن سیسا و کەریم کابان و ئەوانە حەزیان لە گۆرانیەکانی قەدیمە دەمەوێت ئەو بەرنامەتان لە بۆ فێرکەم بەسن با لینکەکەتان پێ برم چیرێ دەکەن یەکەم جار داونلۆدەکەی بۆ شێوێ دەکەن تەماشای دەستم بکەن لە چێ نووسرایە get it now تەماشاکەم بالۆتان نێزیکەم و ڕاوەسن ئۆه لە دەوری گەڕێم تەماشا تەماشاکەن ئەم بەرنامەیە داونلۆد بکەن لە بۆ کۆمپیوتەرەکەی خۆتان دای بیکەینەوە با لە بۆتان بکەمەوە تخوایەت دەقا ئۆکەی بەرنامە چگەلە خۆشە جەمەعات بۆ خوای سەد سەوتی پێچا دەکرێت گۆرانی پێچا دەکرێت مۆسیقای پێ خۆش دەکرێت دەنجی خۆت بکە ژێن بکە مندار چیرە دەکەی لێ بکە بەدرە خۆت تەماشاکەن یەکەم جار دێنە ئۆپن فایل تەماشای دەستم کەن بالۆتان نزیکەمەوە open file اوكي بمعنى موسيقى بيني زور محز ايب عليا زايم ايب علي كان قراني اسيرم تماشاكا نيسا دنجي ايب علي بزردكم بقدرتي الله دنجي ايب علي يقل ناميني تماشاكا ليرة دي بشي ايفيك تماشاكا راوس انتخو على شيء اوتا ايفيك لێتان دیارە وانە ئەگەر عینێکە لە چاوکەن بابە منداری خەرچی هەموو چووە سەرماگەمە هێشتا فێرە شتیان نەبووینە ئێدە فێر بن کلیک بکەین لێکوانە لە چێ نووسرایەت خوا بۆ خوا لە مەحلومیە خینتم خیندەوارەکەم زۆر باشنێ بە نووسرا ڕێدۆس بۆ ساڵس لە پاشی ڤۆیس چێنج یەک کلیک بکە تەنها یەک کلیک ئەوە کردمان ئێستا باجێ بگرم زای دەنجی ئەیب عەلیمایە أسيرم من أسيرم بجانم أسيرم من جێتان لێبوو وانە تخوا جێتان لێبوو ئەوە ئەو گۆرانیە ئەیب عەلی تەماشاکەن لێرە سەوتەکەی نەما بە ئەوە لێ بدەم لۆتان جوان جێ بگرن جوان تەماشاکەم جوان سەوتەکەی مایە تۆم خۆشە ئەوێت من چی بکەم هەرتەنیا تۆی لە بیرم خۆ دیتان وانە بڕۆنێ خواشتی عەجایب دروست دەکە یەک کلیکمان لەوەی فێکتە کرد خۆ سەوتەکەی نەما جێتان لێوانە لێرە دەتانێت دەنجی خۆتی لەسەردا بنێ جا بێجگە لەوە ڕاوەشتش خەشتان پێ برن توخوا با فێر بنەها بەشی ئەو ڕیکۆردە ئێرە لە بەشی ئەو ڕیکۆردە بەرە یەک کلیک بکە دەنجی خۆت حەز لە هەر مەقامەکە لە گۆرانەکە لە هەر شتەکە لە خۆ ڕیکۆردیکە ئەگەر ڕیکۆردت کرد دەنگەکان لا بدەیت تەماشاکەن کورە خەرت نەکەن ها لە بەشی سپێسیاڵ ئیفێکت وەرە کۆڕێس وەرە فلانگەر وەرە پاسێر وەرە هەر هەمووی چیان دەوێت لە خۆت چاچکە لەوانەش هیوادارم بە درتانبی هیوادارم باش تێگەیشت بن ئۆه ڕەبی خوایە ئەوی ئەو شتانە نازانی زوو فێری بکەی بۆ خاتی پێغەمبەر کورە دەوازدە برنج بینە جارە خەرک فێرەشت دەکەم خۆشەویستان برجەکەمان سوتە تخواکەی ئەوە بەرنامەکەی هیوادارم بە درتانبی لینکە کەشتان لە خوارە لە بۆ دادەنێم کاتەکی شادتان هەبێ خوا حافیز